تاکسی و پاسکە هۆکارێکە بۆ گواستنەوەی هاوڵاتیان، بەڵام هەندێک جار ئەو گواستنەوەی دەبێت تەمایی بێزارکردن. ئەو بێزارکردنش زیاتر بەرەوکی ژنان و کچان دەگرێتەوە. لە بەدواچوونێکی کەناڵی کوردساتیشدا ژنان و کچان لەو بارەیەوە گلەیی و گازندەیی خۆیان دەخەنە ڕوو. بەڕاستی ئەو حاڵەتانە زۆر ڕوئەدات، بزات لەناو پاسەکە ڕویش ئەدات هەر ئافرەتەکە تاوانبارە بێت، یعنی حاڵەتەکە لەلایەن پیاویشەوە ڕوئەدات. ئەو حاڵەتی کە ڕووی ئەژدا زۆر جار توو سوتفە ئەکات بێدەت هینەکان کورسی تەنیاکان جێگەنی ئافرەتەکە. من خۆم هەر لە تەنیاکان زۆری دانیشم، بە سوتفە ئەکات و لە جێگا تەنیاکان نابێت ئەچیتە دوو نەفەرێکانەوە. سەلامێکیت لە تەنیشتەوەدا ئەنێش هێت ڕێک خۆت پیا ئەلکێنێ، ئەنی حاڵەتێکی زۆر زۆر ناخۆشە، نازانی چی بڵێن. زۆر سیر دەکا جاریوە هەیە ڕێگەکە دوورە خاتەوە، تەنانە دووەمان لێ هاتوو نمانتوانی بە تەنیاش سەرکەوین. بڵێ بم بە بۆ فلانش فلانشن دوور بێ نزیک بێ ئیتەرەکەێتە هەزار و یەک پرسیار لەگەڵی بۆ کێ ئەچی بۆچی ئەچی بۆ ئەوێ پرسیاری شخصی خۆی لێکا بۆ بێ تااقەتی یان بۆ فلان بەداخەوە، یعنی پێویست ناکەسەق سۆفێرەکە ئەم پرسیارە تەنانە لەگە پیاویست بێ و بە تایبەتیش لە ئافرەت. لەگەڵ پەردەوامی هەوڵەکانیشدا بۆ باشترکردنی بارودۆخی ژنان لە هەرێمی کوردستاندا، بەڵام تا ئێستا بە جۆرێک لە جۆرەکان ژنان و کچان بێزار دەکرێن. بێزارکردنی ژنان لە ناوپاس و تەکسی و لە دزانی متمانە یەکێکە لەو دیاردانەی کە تا ئێستا بە چارەسەرنەکراوی ماوەتەوە. نیگەرانی لای زۆرێک لە ژنان دروست کردووە. شۆفێرانیش وێڕای تاکیدکردنەوە لە هەڵسوکەوتی نەشیاوی هەندێک لەو شۆفێرانەی کە ناوبانگیانی لەکەدار کردووە، نیگەرانی خۆیان سەبارەت بەو دیاردە نەشیاوە دەخەنە ڕوو. والله بعام نيجران تكات شو كي ترى ولا صار همي أكيد، يعني صبع عز برسار هي بيون دي بمنه ونيم بوشي أبى برسال لو أفرت أنا بكم أو يعني بعض زي كي أكيد وصار خوي ولا صار هموش معنا أكيد. لەگەڵ ئەوەی ڕۆژانە زۆر بەمان پەنە بۆ تواربوونی تەکسی دەبین بۆ گواستنەوەمان بۆ شوێنی کارکردن یا خود بۆ ناو بازار، بەڵام لە ئێستادا مامەڵەی نەشیاوی هەندێک لە شۆفێران گومانی لای ژنان و کچان دروست کردووە. هێش و ئەحمەد، کەناڵی کورسات، سلێمانی.